سلاو امکارتان باش عزیزان و خوشویستانی بینر فرمون لگل گشتی حوالکان و سرتاش سردیری گرنگترین حوالکان پیوستبوونی پولێکی دیکەی لاوانی نیشتمان پەروەر بەڕیزی پێشمەرگەکانی حزبی دیموکراتی کوردستان شێواندنی گوڵکۆی شەهید و فەرماندەی نەمر خدرەسوور لەلایەن خۆفرۆشانەوە بێبەشبوونی هەزاران قوتابی لە پارێزگای ورمێل لە خوێندن ڕەیسی یەکێکی دیکە لە پێشێلکارانی مافی مرۆڤ لە ئێران دەکا بە بەرپرسی ڕێکخراوی وزەی ناوکی حیزبوڵای لوبنان بە کرینی خانوبەرە و داگیرکردنی مولک و ماڵی خەڵک لە سووریا دەیهەوێت هێژمۆنی خۆی لە وڵاتە بسەپێنێ و فەرماندەیەکی پێشووی گروپی تیرۆریستی ئەڵقاعیدە و ڕاوێژکاری بن لادن گەیشتەوە ئەفغانستان درێژەی خەواڵەکان لە درێژەی پەیوەستبوونی ڕۆڵە ئازا و بوێرەکانی کورد بە جەرگەی خەباتی ڕزگاری خوازانەی گەلەکەمان دەورەی 243 سەرەتایی پێشمەرگە لە فێرگەی پێگەیاندنی پێشمەرگەی حزبی دیموکراتی کوردستان کۆتایی پێهات. پاشنیوەڕۆی ڕۆژی دووشەمە هەشتی خەرمانانی 1400 هەتاوی ڕێوڕەسمی کۆتایی هاتنی دەورەی 243 سەرەتایی پێشمەرگەی حزبی دیموکراتی کوردستان بەڕێوە چوو. ڕێوڕەسمەکە سەرەتا بە سروودی نەتەوایەتی ئێرەخیب ڕێژەی پێشمەرگەکانی دەورە و چەند ساتێک بێدەنگی بۆ گیانی پاکی شەهیدانی کورد و کوردستان دەستی پێکرد و پاشان خاتو ئارەزوو نەستانی ئەندامی کۆمیتەی ناوەندی حزبی دیموکراتی کوردستان بەو بۆنەیەوە چەند وتەیەکی پێشکەش کرد. بەڕێز ئارەزوو نەستانی لە دەستپێکی وتەکانیدا وێڕای پیرۆزبایی لەو پۆلە لاوە نیشتمان پەروەرەی دەورەی 243 بۆ لەبەرکردنی بەرگی پڕ لە شانازی پێشمەرگایەتی باسێکی تێر و تەسەلی لەسەر کردەوە تێکدەرانەکانی کۆماری ئیسلامی لە ناوچەکە و تێرۆری چالاکانی سیاسی کورد کرد و ڕوو بە بەشداربووانی دەورەی سەرەتایی پێشمەرگایەتی وتی دەورەکەی ئێوە بە ناوی دەورەی شەهید مووسا باباخانی ناودێرکراوە کە دەڵێن دەورەی شەهید مووسا وەکو تازەترین شەهیدی دەستی تێرۆری کۆماری ئیسلامی ئەو ناولێنانە لە جێی خۆیدایە و کۆمەڵێک پەیام و واتە لە خۆ دەگرێ بەڕێز نەستانی لە بەشێکی دیکەی باسەکەیدا ئاماژەی بەوە کرد کە بۆچی شەهید مووسا و هاوڕێکانی دەبنە ئامانجی کردەوە تێرۆریستیەکانی کۆماری ئیسلامی بۆچی ڕێبەرانمان لە دڵی دنیای دیموکراسیدا تێرۆر دەکرێن و بۆچی دەبێ قەڵای دیموکرات بە بەرچاوی هەموو جیهانەوە بدرێتەوە بەر موشەکی سپای پاسدارانی کۆماری ئیسلامی ئەو پرسیارانە یەک وەڵامیان هەیە ئەوەش ئەوەیە کە حزبی دیموکراتی کوردستان جێگە و پێگەی تایبەتی لە نێو دڵی خەڵکی کوردستاندا هەیە خاتوو ئارەزوو لە کۆتایی باسەکەیدا وتی ئێمە ژیان دۆستین و نەفرەتمان لە مەرگ و شەڕ هەیە و ئاشتیمان دەوێ بەڵام هاوکات ئێمە لەسەر وەدیهێنانی مافەکانمان سوورین بۆیە لەو پێناوەدا هەموو ڕێگەیەکی ڕەوات دەگرینە بەر کە ئێمە دەستمان داوەتە چەک بۆ ئەوەی مێژوو شایەتیمان بۆ بدا نیشتمانەکەمان بە تەنیا جێ نەهێشتووە بۆ ئەوەی بڵێین هەرگیز دانمان بە دیلی گەل و نیشتمانماندا نەناوە هەر بۆیە ئیزن بە هیچ کەس نادەین کە لۆمەمان بکات لەسەر بەرگری لە خۆمان و گەل و نیشتمانمان و بە هەر شێوەیەک بۆمان بکرێ بەرگری دەکەین بە خەباتی چەکداریشەوە تا ئێستا ئەو گۆڕەپانەمان بۆ دوژمن چۆڵ نەکردووە ئەو چەکەی کە لە شانی ئێمەیە غروری نەتەوەکەمانە و کەرامەتی ئینسانی نەتەوەییمانی پێ دەپارێزین ڕێوڕەسمەکە بە گۆرانی سرود خوێندنەوەی پەیامی بەشدارانی دەورە و ڕێزلێنان و بەخشینی خەڵات بە چەند پێشمەرگەیەکی دەورەکە درێژەی کێشاو بە هەڵپەڕکێ و شایی پێشمەرگانە کۆتایی هات دوای نۆژەنکردنەوەی گۆڕی شەهید خدرەسوور لەلایەن دڵسۆزانی نیشتمانەوە گوڵکۆکەی لەلایەن نیشتمان فرۆشان تێکدرایەوە لە ماوەی ڕۆژانی ڕابردوودا ئەویندارانی نیشتمان و دڵسۆزانی حزبی دیموکرات لە گوندی برایم خەسار سەربەشاری بۆکان گوڵکۆی شەهیدی فەرماندا خدر خزری ناسراو بە خدرەسووریان نۆژەن کردەوە و لەگەڵ ڕێگا و ڕێبازە پیرۆزەکەی پەیمانی وەفاداری و درێژەدانی بە ڕێبازەکەیان تا گەیشتن بە ئامانجەکانی ئەو فەرماندە قارەمانەی ڕۆژە سەختەکانی خەبات و خۆڕاگری نوێ کردەوە بەپێی زانیاریەکان ئەمڕۆ سێشەممە ڕێکەوتینەوەی خەرمانان 1400 هەتاوی گوڵکۆی نۆژەنکراوی شەهید خدرەسوور لەلایەن کەسانی نیشتمان
فروش و چلکاو خوری سر با رژیمی کماری اسلامی تیک دراوته بو جارکی دیکش خو فروشان اوان سلمان که تناند لگلکوی شهیدانیش ده ترسنو گوری شهیدانیش ترسو دلراو که دخات دلی دوشمنو. هاولاتی که کرد للاین اطلاعاتی سپای پاسدارانی نغده و دست بسر کرا و بشوینه که نادیار گوست رای و روژی یک شما حوتی خرمانانی 1400 یتاوی لاوی که کرد به ناوی محمد تاهیر حسینپور تمن 30 سال للاین هزدکان اطلاعاتی سپای پاسدارانی رژیم لشاری نغده دست بسر کرا و بشوینه که نادیار گوست رای و بوته سرچاوی که آگادر او هزانه به بی پیشاندانی بلگه قضایی نوبراویان دست بسر کردوا. تاکاتی آماده کردنی ام حوالا هوکاری دست بسر کرانی محمد تایر حسین پورو شوینی را گیرانی هید زانیاری گل بردستانی. خلکی کردستان لجیر دسالات و نکارامی برپرسانی کماری اسلامی دو خیجیانی نالبرو بشگل گندکانی نوتی سقز بدست به اویواد دنالینن. به پی حوالی گیشتو بناوندی را گیندنی حزب دموکراتی کردستان روژی دوشمه هشتی خرمانانی 1400 هتاوی خلکی آوایکانی کلتپی جهانگیر خان، پرتم، ازغراوا، تومالو، سیداوا، خوشدرو یازی بلاغی، نوتی فیزولا بگی سقز ماوی یک حوتو دبه که به آوی جیانی پیتال کردونو برپرسانی کماری اسلامی جلو براوهی تنگاوی کی نناوا بوتر سرکرنی او کشه یا لاستادا لکردستان بگشتی و گندکانی نوتی سقز بطایبتی ماوی حوتو یکا او دزناکوی و هاولاتیان داوان لابر پرسانی پیوندی دار بو کشه کردو که بویان تار سب کن کتی تا استا هیت آوریکیان لیند راوتوا. شاین بسا که کماری اسلامی همو سرطا و اویکانی کردستانی گواستو تا و بشارکانی دیکی ایرانو اوش بوتا هوی اویکا لکردستان قیرانی کم اوی درست ببین. لسرتای بلاوبونو پرسنی کرونا زیاتر لا هزاران قطابی لپارز گیورمه به هوی نبونی کرستی پیویز لخویندن بیبش بون. محمد رضا سیفی برای بری گشتی جوری گشستنی راهنانی پارز گیورمه دلی که لسرتای بلاوبونو پرسنی کرونا زیاتر لا 7000 قطابی عشایری به هوی نبونی پیداویستی و دست بیرا گشتن با کرستی خویندن بشیوی آنلاین لخویندن دعا کوتون. نوبراو آماجه بوش کرد که تنیا لپارزگای هرمه 32000 قطابی سر بو خیال عشایر و کوتریاننو بشکی برتاو لو قطابیانی که لخویندن دیماون کتانی قطابین بهوی هجاری و نبونی توانه کرینی کتیب لقطاب خانه دا نو نوسیان نکردوا. زی آماجه که لگل پرسنی کورونا و خویندن لرگای انلاین و لیران تاوکو استا به هزاران قطابی بهوی نبونی کرستی پیویست بو خویندنو هجاری بنمالکان وازیان لقطاب خانه هنو و ناونده پیوندی دارکانیش با ترسری او کشه هیت هنگاوی کن ننو. دوکتی خلکی جوان رو که حوتوی را بردو للان هزکان اطلاعاتی سپاد دست بسرو دواتر آزاد کرابون بانگی اداره اطلاعاتی شاری جوان رو کرانو لپرسی نویان لیکره. بپی راپورتی ریخراوی ما فی مرووی هنگاو روژی یک شما حوتی خرمانانی 1400 هتاوی سونیا کریمی و پریا فتحی هر دو تمن چوارده سالان للاین اداره اطلاعاتی شاری جوان روه بانک راونو لکاجمر هشتی بیانی تا یکی دوای نیو رو با ماوی پینج کاجمر لو ناونده اطلاعاتی لجر لپرسی نو دابون. به شکل اندامانی بنا مالی ام دو مرمندالا تمن چوارده سالانا هاوکات بانک هشتی اطلاعات کراونو لکولی نوین لگل کراوه. یکی کلا نزیکانی بنا مالیم دوکچا که نیویست و نوی اشکرابه ترای گند اداره اطلاعات هراشان لبنا مالی سونیا و پریا کردوا که به هیچ چیو یک ما فی و تویج لگل میدیا کانی نیو اگر هر زانیاری اک ولاو بیتوا السو کوتی چندیان لگل دکریت. او سرچاوه لدرج در رای گند اداره اطلاعات هوکاری دست بسر کرانی ام دوکچی لانگری لحزبی کی کردستانی دشبری حکومت ایران را گندوا. چگه اماجه که اسپای پاسداران گوشاری خستوت سر به نمالی تهره احمدی او کچه که دوی آزادی هولی خوکشتنی دابو داوی لیان کردو که بلین سپا هیچ رولی کی لدست بسر کردنی ام سی میرمندال نبوو دوی اوی ام کچانه ون بونو به نمالکان هزه انتظامی کانیان آگه دار کردو توا کلانتری توانیو یتی بیان دوزه توا را دستی به نمالکانیان که توا. محمد اسلامی که به هوی پیشل کردنی مافی مروف لیران للان امریکا و گماروی خراوت سر با بریاری ابراهیم رئیسی دبیتا برپرسی رخراوی وزهی ناوکی.
روژی دوشەمە هەشتی خەرمانانی 1400 هتابی ئیبراهیم رئیسی سەرۆککۆماری ئێران کە بەهۆی دەور و نەخشی ناوبراو لە کوشتن و سێدارەدانی بەندکراوانی سیاسی و پێشێلکردنی مافی مرۆڤ لە دەی 60 هتابی لەلایەن ئەمریکاوە گەماروی قورسی خراوەتە سەر با بڕیارێکی ڕاستەوخۆ محەممەد ئیسلامی یەکێکی دیکە لە پێشێلکارانی سەرەکی مافی مرۆڤ لە ئێران دەکا بە جێگری سەرۆککۆمار و بەرپرسی ڕێکخراوی وزەی ناوکی جێگای ئاماژەیە کە محەممەد ئیسلامی هیچ جۆرە پێشینەیەکی لە بەرنامەی ناوکی نیە و تەنیە لەگەڵ وەزارەتی بەرگری پەیوەندی هەبوو بەهۆی چالاکیە سەربازیەکانی وکرینی کەرستەی تایبەتی قەدەغەکراو بۆ پەرەپێدانی بەرنامەی ناوکی ئێران لە ساڵی 2008 زاینیەوە لەلایەن ڕێکخراوی نەتەوەی گرتوەکانەوە گەماروی خراوەتە سەر و چۆتە لیستی ڕەشەوە لە درێژەی کۆبوونەوە ناڕەزایەتیەکان لە ئێران ڕۆژی ڕابردوو لە شارەکانی ئێران شەش کۆبوونەوەی ناڕەزایەتی بەڕێوەچوو بە پێی راپۆرتی ئەواڵدەری هێرانە ڕۆژی دووشەممە هەشتی خەرمانانی 1400 هتابی لە درێژەی کۆبوونەوە ناڕەزایەتیەکان شەش کۆبوونەوەی ناڕەزایەتی لە شارەکانی ئێران بەڕێوەچوو کۆبوونەوەی ناڕەزایەتی کۆمەڵێک لە کرێکارانی شارەوانی ئومێدیە و بۆ سێ هەمین ڕۆژی بەردەوام لەبەردەم بینای فەرمانداری ئەو شارە کرێکارانی شارەوانی بوستان لەبەردەم بینای شارەوانی ئەو شارە کارمەندانی وەزارەتی تەندروستی خوزستان لەبەردەم بینای ئوستانداری ئەهواز کرێکارانی کۆمپانیای جەهاد نەسری کرماشان لەبەردەم بینای ئوستانداری ئەو شارە و کۆمەڵێک لە کرێکارانی شارەوانی میاندوا و لەبەردەم شارەوانی ئەو شارە بەڕێوەچوو ئێران و گروپە میلیشیاکانی سەربە ڕێژیمی ئێران لە سووریا سەرەڕای ئەوەی کە 10 ساڵە بە درێژەدانی شەڕ و کوشتنی خەڵکی سووریا بۆ پشتیوانی لە ڕێژیمی بەشار ئەسەد و لە درێژەی دەستێوەردانەکانیان بزەکردنی بەربڵاوی خۆیان دەستیان بەسەر ماڵ و مڵک و خانووەکانی ناوچەی دیمەشقدا گرتووە بە پێی راپۆرتی چاودێری مافی مرۆڤی سووریا کە ڕۆژی دووشەممە هەشتی خەرمانانی 1400 هتابی بڵاوکراوەتەوە گروپی ملیشای حزب‌اللای لوبنانی سەربە ڕێژیمی ئێران با کڕینی زەوی و خانوبەرە لە نزیک سنووری سووریا و لوبنان و بە تایبەت لە ناوچەی دیمەشق لە هەوڵی ئەوەدایە کە زیاتر دزە بکاتە نێو سووریا و هێژمونی خۆی لە وڵاتە پسەپێنێت ئەم ڕێکخراوە مافی مرۆیە لە بەشێک لە راپۆرتەکەیدا دەڵێ هەوڵەکانی حزب‌اللای لوبنان بەشێکە لە پرۆژە و پیلانی داگیرکردن و دەستێوەردانەکانی ڕێژیمی ئێران و دەسەڵاتی ملیشیاکانی سەربە و ڕێژیمە لە سووریادا و گروپە ملیشیاکان بە کڕینی خانوبەرە و زەوی کشتوکاڵی ئەو ناوچەیە بە زۆری دەیانەوێت پەرە بە دەسەڵاتی خۆیان لە سووریا بدەن پاش هێرشی فڕۆکە شەڕکەرەکانی هێزی هاوپەیمانان و تۆپخانەی ئەرتەشی یاسایی یەمەن بۆ سەر مۆڵگەی ملیشیا حوسییەکانی سەربە ڕێژیمی ئێران لە ڕۆژئاوای مەرئەب 23 کەس لە ملیشیا حوسییەکان کوژرا سەرچاوە سەربازیەکانی ئەرتەشی یاسایی یەمان ڕۆژی دووشەممە هەشتی خەرمانانی 1400 هەتاوی لە راپۆرتێکدا ڕایانگەیاند کە لە ئاکامی هێرشێکی هاوبەشی هێزەکانی هاوپەیمان و ئەرتەشی یەمان بۆ سەر میلیشیا حوسییەکانی سەربە ڕێژیمی ئێران لە بەرەی شەڕی ئەلکەسارا هەڵکەوتوو لە ڕۆژاوای مەرئەب 23 میلیشیا حوسی کوژراون ئەم سەرچاوە سەربازیە پاش پشتڕاستکردنەوەی ئەم هەواڵە ڕایگەیاند کە لە ئاکامی ئەو هێرشەدا سێ ماشینی سەربازی و سێ تانکی زرەهی بە تەواوەتی ئاگریان تێبەردراوە و هەروەها مۆڵگەکانی میلیشیا حوسییەکان خەسارێکی قورسی وەبەرکەوتووە جێگەی ئاماژەیە کە سەرەڕای هەوڵەکانی کۆمەڵگەی جیهانی بۆ کۆتایی هێنانی شەڕ لە یەمەن میلیشیا حوسییەکانی یەمەن بە پشتیوانی ڕەژیمی ئێران و بۆ ئەوەی کە بۆ خۆیان لە یەمەن بگەن بە دەسەڵات چەندین مانگە بەردەوام لە پارێزگای مەرئەب شەڕ دەکەن و بەهۆی ئەو شەڕەوە بە هەزاران کەس لە خەڵکی یەمەن ئاوارە بوون وەزارەتی دەرەوەی ڕێژیمی ئێران هەناردەکردنی سوتەمەنی بۆ لوبنانی بە بڕیارێکی دروستی حکوومەت دەزانێت ئەوە لە حاڵێکدایە ئێران لەژێر گوشاری گەماروی هەناردەکردنی نەوت و سوتەمەنیە لەلایەن ئەمریکاوە ڕۆژی دووشەممە هەشتی خەرمانانی 1400 هتاوی سەعید خەتیبزادە وتەبێژی وەزارەتی دەرەوەی ڕێژیمی ئێران لە کۆبوونەوەی حەوتوانەی خۆی لەگەڵ هەواڵنێران باسی ئەوەی کردووە کە کۆماری ئیسلامی مافی خۆیەتی سوتەمەنی بۆ لوبنان هەناردەبکا و بڕیاری هەناردەکردنی سوتەمەنی بۆ ئەو وڵاتە بڕیارێکی حکوومەتیە هەروەها وتی نە ئەمریکا و نە هیچ وڵاتێکی دیکە لە سەروی یاساوە نین کە بیان هەوێ پێش بە بازرگانی ڕەوای ئێمە بگرن ناوبراو لە حاڵێکدا کە پێی وایە ئەو بابەتە بازرگانیەکی ڕەوایە و
با پی یاسای نیو نتوی نبی ریگی پی ندره. خطیبی لحالک دا اقصان دکاکا رژیم ایران لباره هنرده کرنی نو تو سوتمنی و لیلان امریکا لجر گوشاری گمارو دایو نتوانه به هیچ شویک سوتمنی بولاتی لبنان هنرده بکن. امین الحق فرمانده پیشوی گروپی تروریستی القاعده و راوشکاری اسامه بن لادن پاش 20 سال گرایه و با افغانستان. امین الحق فرمانده سربازی و راوشکاری مالی اسامه بن لادن پاش 20 سال خوشحردنوه کلانی کم 15 سالی لیران جیاوو برپرسانی گندل و تروریستی رژیمی ایران نو براویان حشرده بو پاش دست به سرداگرتنی افغانستان للاین گروپی طالبان و گراوتو با جلال آوای افغانستان. 20 سال لمورو پاش روخانی طالبان و هرشی ارتشی امریکا امین الحق حالات بولاتی پاکستان و نوتی تورابورا بلام لوکاتو که برزایکانی تورابورا للاین فروک بفروکوانکانی ارتشی امریکا و کرای آمد امین الحق و تنبر پرسی بالای گروپی القاعده سالی 2005 زینی بیارمتی سپای پاسداران حالاتن بو ایرانو لشاری مشهد دیگیر بون. دیگه اماجه کل استادا پاش بده سالات گشنی گروپی طالبان لافغانستان سپای پاسدارانی رژیمی ایران برپرسانی گروپی تروریستی القاعده ده گوازنو بو افغانستان. دوین حوال خاتو زینب مینایی کسایتی نشتمان پرورو دایکی اندامو پیشمرگی دیرینی حزبی دموکرات رحیم مینایی مال آوائی لشیان کرد. و پی حوالی گیشتو با ناوندی راگیندنی حزبی دموکراتی کردستان روژی دوشمه رکوتی هشتی خرمانانی 1400 هتاوی خاتو زینب مینایی خلکی گوندی مهمانداری نوچه سندوسی نغدو دایکی پیشمرگی دیرینو اندامی حزبی دموکراتی کردستان هاوره رحیم مینایی لا 85 سالی دا به هوی نخوشی کوچی دوائی کرد. خاتو زینب مینایی جنکی نیشتمن پرورو کرد پرورو خوراگر بو که لو پیناوه دا گلک سختی و کوروری دیتو زور شاخوکی و شیو دولی بدوی دیداری کری پیشمرگی دا پیواو خوزگو آواتی رزگاری کردستانو لباوش گرتنوی کرد دور ولاتکیو هاو ریو هاو سنگرانی بو که بداخوا باو آواتان نگیشتو کوچی دوائی کرد. بمبو نوا ناوندی راگیندنی حزبی دموکراتی کردستان سرخوشی لابنمالی شورشگر مینایو خزمو کسو کاریان بگشتی دکو خوی با شریکی خمیان دزانه. برمتی هاو کرن گشتی هاو کانتان پیشکش کرا شادو کامران.